خۆشحاڵم بۆ جارێکی تر هاتمەوە خزمەتتان. بابەتێکە ئەو جار پێشکەشمان کرد بابەتی خۆناسی و خۆناسی تەواو نەوە. ئەگەر بە مەجالی خۆی بڕۆینە بەرەوە ڕەنگە چەند جەلەسەی تری چەند دانیشتنی ترمان بێت لەسەری قسە بکەین بەڵام هەوڵەدەین لەبەرەوە بابەتی زۆرمان هەست لەسەری باس بکەین و بابەتێلی گرنگی ئینسانین یعنی شتێکە کاری بە زانکۆوە نییە ئینسان بوون ئەو شتانیە گەرەکە ئەبێ بیزانی نەیزانی لاوازی لەسەر ئەو شتانە ئەدوێین تا کاتمان بێت تا تەوانامان بێت چون بەعزێ چت ڕەنگە لە زانکۆ فێری نەوین یا لە زانکۆ فێری بووین بەڵام ئەگەر فێری نەبووین چی لە زانکۆ و چی لە دەری زانکۆوە خۆمان هەستەکەین گرفتمانە بۆ نمونە ئاین زۆر شتمان پێ فێرەکات کولتور زۆر شتمان پێ فێرەکات چی کولتور و ئاین چی مامۆستا و مەکتەب چی خوێندن و نەخوێندن ئەگەر فێرمان نەکات خۆمان پەروەردە بکەین کەسێکە خەساری کرد خۆمانی ئەو جار باسمان کرد هەر کەسێ لانی کەم دوو کەسە خۆی و خۆی ئەبێ خۆی خۆی بەخێو بکات ئەمە ئەشێ لە جێگەیەک وەری بورێ هەرچێ دێرتر وەری بورێ خۆی خەساری کرد من خاڵەکانی ئەو جار بە یارمەتی خۆتان و بەشێکی چی خۆم ئەخەمەوە بیرتان باسمان کرد گرنگترین شتی هەر کەسێک چییە؟ خۆی چی گرنگە لە ناوی شتێکی ترا گەر ئەوی نەوێ خۆی چی نییە چی بوو تەمەن گرنگترین شتی بەشەرێک تەمەنیەسی کە تەمەنی لە دەست دەرچوو خۆی چی لە دەست دەرچووە هەموو شتێکی لە دەست دەرچووە تەمەنمان زۆر تێپەڕانوە ئەو جار باسمان کرد چەندێکی ژیاوین وەکو ژیان چەندێکی تەمەن و ڕامان بواردووە کەس هەست پ ساڵێ دو ساڵ ژیاو 48 بە فێڕۆ چوو شتێکی تر باسمان کرد ئەوجار باسی ئەمەوە کە هەر ئینسانێک لە پەنج بەش دروست کریاوە سیانی نادیارە و دوانی دیارە سیانە نادیارەکە ماوە لە بیرتانە یەکێکی باوەڕ و باوەڕەکانی من لە خۆمەوە دیارە لە کەسی ترۆ دیار نییە باوەڕی غەڵەت ژیانی غەڵەت ئەشێ باوەڕەکانم خاسکەم و هەستەکانم هەست من هانەدات زۆر چتەزانم هەستم نییە بۆیە نایکەم ئەبێ هان بدرێم تا بیکەم لە ناوە هان بدرێم یا لە دەرەوە ئەبێ هانێک بێت ئەگەر هان سفر بێت چون لێکدانی زانینەکان مەکرێت زانینم سەدوێ و هانم هیچ وێت هیچ دروست نابێت هەر زانینەکەم سەدوێ و هانەکەیچم یەک وێت یەک لێکدانی سەد بکە سەد دروستەکەت دوای هەست دوای باوەڕ و هەست ئەو ئارەزوانەسە تۆ هەستی ئینسان بەرەو ئامانجەکانی ئەچوات کەسێکە ئامانجی نییە نازانێ بۆ کوێ چوات ئەو جار تەمسیلێکمان بۆ وت یەژێ کابراایەک چووە لای سۆپەرمارکتێ وتێکی شتێکم پێ بە بیخۆم وتی چی وتی نازانم وتی دەیشایەت سامم دا پێ و مردی ئەبێ تۆ بزانی چییە خۆی یا ئەگەر ئەڕۆیتە گەراجێک ئەبێ بزانی بۆ کوێ چی خۆ ناوێ سواری هەر سەیارەیەک بووی ڕاستی تۆ بۆ خۆ ئەزانی ئامانج و کوێس تا بزانی دوورە کەوی تۆ یان نێزی کەوی تۆ ئەوە شتێک ئەبێ خۆت بۆ خۆت بیزانی من کارم بە ئاین تۆ نییە بە بڕوانامەکە تۆ نییە بە باوک و دایک تۆ بە زێت تۆ بە کولتور تۆ بە هیچ کامیوە نیە بە خۆتۆ کارمە خۆی چی لەبەر خۆت پێتی یێژم خۆتە زانی بە گوێم ناکەی میک ئینسان ئەبێت دڵسۆزی خۆی بێ ئەم سێچتەی هیچ کەسێک لە کەسی ترۆ دیار نییە بڕوای من هەستی من ئامانج و ئارەزۆی من لە ئێوە دیار نییە بەڵام ئێوە چون ئاقڵن پێی ئەزانن لە ڕووی دوو شتی تری من یەکێک قسەکانم بەڵێ ئەوەکەیان تۆ بیفەرموو کردەوەکانم قسە و کردەوەی من من بە ئێوە ئەناسێنی ئێوە چوزان من چیوا لەم دەفتەراوا بەدەستم و ئەگەر ئەم دەفتەرە مێشکی من وێت کە شتەکانم تیا نووسیوە وەختێ ئەوێتە وتار وەختێ ئەوێتە کردار ئێوە ئەزانن چی وا لێرا ڕەنگە دەقی ئەمیچە نەوێت وەلێ لەمەوە سەرچاوەگرێت کردەوەی تۆ لە کۆمەڵگا نیشانەدا کەسایەتی و کێس چۆن قسە ئەەکەی قسەکە تۆ ئەناسێنی حەز ئەەکەی باشتر بتناسن باشتر قسە بکە لەبیرتانە بڕیارێکماندا کێ بڕیارەکەی جێبەجێ کردووە؟ بڕیارمان دا و کێ کێ باش بکات خۆمان پێتان عیبە بێژن خۆتان خۆتانتان باش کردێ پێتان عیب نییە سوحبێن بۆ راو نەچنە بەری ئاوێنەکە و تماشای قشتان بکەن؟ پێتان عیب نییە جلەکانتان شێواوێت؟ دەی خۆ جل تۆ نیەی. یەژێ باڵوڵ چووە لای کابرایەک، کابرا وتی پێی باڵوڵ من چەند ئێژیم؟ باڵوڵ پیاوێکی ژیری قەدیمە باسی ئەکەن، بۆهلولی پێ ئێژن، کوردی ئێژین پێی باڵوڵ. وتی من چەند ئێژیم؟ وتی وەڵا بایی 5000 دینار. وتی ماڵ بڕمێ هەر قۆندەرەکەم 5000 دینار. وتی دەی منش هەر قۆندەرەکەم وت خۆت هیچ ناشیت. توخوا من گرنگم یا قۆندەرەکەم؟ من گرنگم یا قژم؟ من گرنگم یا جلم؟ هێوەج بۆ جلەکانتان چەنێ هەوڵەدەن دەقوێت؟ ئەی بۆ خۆتان بڕیارتان داوە عیب نییە؟ هێوە بڕیاردان داوە بە من بە خۆتان بە چواردەورەکەتان هەڵسان وتتان سزاتان گەرەکە ئیسا خۆتان وتتان ئەگەر بڕیارەکەم جێبەجێ نەکەم خۆم سزا ئەدەم ها لە بیرتانە؟ ها لە بیرتانە وتم هەر ئینسانێک دوو کەسە ئەچواتە حمام لە ئاوێنەکە ئەوەکەی چاو پێکەوێ ئەعوایە پێکا یەژێ چی یەژێ خاس بڕیارت دا و درۆ کرد چی ئەکەی بەوە خەڵک نازانێ ئەوە ئەزانێ چی ئەکەن بە خۆتان ئەزانن بڕیارەکەتانتان جێبەجێ نەکرێ بێگومانم ئیشەڵا جێبەجێیەکەن، جێبەجێیش حەتمەن کراوە، چون لەسەر عزەتی نەفسی بەشەرەکە تەئسیریە، ئینسان ڕووی نیە بێژێ من خۆمم باشتر کردووە. ئەگەریش نەتان کردووە بڕیارەکە هەنۆز ماوە. مانگێکیی لێ تێپەڕیوە کاتتان لە دەستا. مەیەڵن مانگەتری لێ تێپەڕێ. وتمان بۆ خاسکردنی خۆمان سێ ئیشەکەین. یەک، ئەگەڕێن یەکێ لە خراپەکانمان ئەدۆزینەوە کەمیەکەین. بە قازانجی کێس ئەم شتە؟ بۆ خۆتان ئەم کارتانە نەکرد ئایتە خۆتانتان بەخوێو نەکرد یەکێ لە باشیەکانم زیاترەکەم کێ باشە بێت خۆتان ئەمەشتان بۆ خۆتان نەکرد تێم هاوکات خراپی کەمەکەمە و باشیش خاستەکەمەوە گەرەکمە لە هاوپۆلەکانم پێشتر بکەوم ئەمەش ئەگەر نەکەی هەمتر بۆ خۆتت نەکردووە دەیجا ئینسان بۆ خۆی دڵسۆزی نەکا من بۆ چیمە بۆ کۆمەڵگا بیکە مریشک خۆی بەسەر خۆیا نەکا خۆڵ، بەسەریا ناکرێت بە هیچ شان و قۆڵ. کەس نەخاراند پشت من جز ناخن انگشت من، هیچ کێ پشتی من ناخورێنێ مەگەر نینۆکەکانی خۆم. دەی جا تۆ نینۆکەکانت شکاندیە من چی لێ بکەم لە خوراندنیشا ئازاری خۆتە دەی. ئەوە بڕیارەکەم خستۆ بیرتان ئەگەر نەتان کردوێ سزاکەتان ها لە بیرا وتتان ئەگەر نەمکرد خۆم سزا ئەدەم بەچی یەکێ لەو شتانە حەز ئەکەم بیکەم بەری خۆمەگرم نایکەم ئەگەر ئەمڕۆ وەعدە دا بڕۆی بۆ تۆپە پێ نایە بڕۆی چویتیش درۆیەتر بە خۆت کرد چون وتم گەرەکمە خۆت خۆت بەخێو بکەی نە کۆمەڵگا بەخێو بکە ئێمە هەموو کات هاینە تەکی یەک کەسە یەک کەسەکە خۆمانین خۆمان چاومان واوە خۆمان و خۆمان ئەزانین چی ئەکەین خۆمان ئەزانین ڕاست ئەکەین و یا درۆ ئەکەین نابێ ئینسان تەکی خۆیان ئاشت نەوێت نابێ ئینسان خۆی خۆش نەوێت نابێ ئینسان خۆی بۆ خۆی دڵسۆزی نەکات ئەگەر نەیکرد تەمەن ئەڕوا و ئەم ژیان ناکە ها چەند چرکە لەمەوبەر وتم کەس هەست تەمەنی پەنجاس دوو ساڵ ژیاوە چون خۆی و خۆی ئاشت نەوون ها لە بیرتانە ئەو جارەکە باسمان کرد پەنج بەشی من ئەگەر باوەڕم وەکو هەستم وێت ئەگەر هەستم وەکو ئارەزۆکانم وێت ئەگەر قسەکانم وەکو ئەو سیانە بێت و ئەگەر کردەوەکانم وەکوەوە بێت با من خەریکون لە سجنا بمکوژن من خۆشبەختم چون تەکی خۆما درۆم نەکرد خۆم لە خۆم خەریکم لەزەتم من ئیتر لەسەر ئەو شتە ناچم بەڵام خۆتان شایەتون گلەییم هەست لێتان وتمان یەک مانگ کاتمان وێ هەرچەند من پێش لە یەک مانگ هاتمەوە چون بەرەو سەری ساڵە چوین یەک مانگەکە تەواو نەوە پ ڕۆژی چووە پ ڕۆژتان ماوە لەم پ ڕۆژە قەرەبووی بکەنەوە باشە کات ماوە پ ڕۆژ تر کاتمان هەست وتمان هەر کەسێ بۆ خۆی خاڵێ دیاری بکات بیچی نووسێت بێژێ ئا لەم خاڵەا ئەوە لاوازیەکەمە ئەمە ڕێگەی بە تەوانا کردنیە ئەمەی بۆ ئەکەم کەسێ کەس بۆ خۆی نووسیبێتی وتمان پێتان ئەوجار وتمان بینووسن بێژە چیم لاوازە بە تەوانایەکەم چیم بە تەواناست بە تەواناتەر یەکەم ڕێگەکانی بۆ بنووسە لەسەر بەرگەکە نازانم نووسیتان یانە ئەگەر کەسێک کردیوێتی حەز ئەکا بێژێتی بۆ دۆستەکانی من چاوەڕوانیەکەم بیفەرمێت بۆم کەس نییە لە خۆتان ئەپرسم کەس نییە من ئەشێ ئەدامە بدەم یا نەدەم دڵم خۆشوێ یا دڵم ناخۆشوێ. من ناشیانەوتوم و باش نەموتو یا ئێوە نەتان کردێ؟ ئەگەر من نەمزانیوە بیڵێم بێژنی پێم تا زوانم بگۆڕم. دەی هەر شتێکم پێ بێژن یەکێ شتێ بێژێ. فەرموو. خۆتان نەتان کردووە. زۆر سپاس. ئەو خۆی نەیکردووە. نازانم ئێوەش خۆتان نەتان کردووە. ئەمە خۆش نییە کەسێک پێتی بکات. تماشاکەن globalization یا جیهانی بوونەوە دووچتە. یا جیهانیمانەکەنۆ یا جیهانی ئەبینۆ. گوڵێک یا فووی لێ ئەکەن بازی ئەکەن یا خۆی بازەبێ. گوڵێکە بە فوو بازی بکەن بۆنی عەتری هە؟ گوڵێکە بە فوو بازی بکەن جوان خاسی هە؟ گوڵێکە بە زۆری فوو بازی ئەکەن بەر ئەگرێت بەرهەم تێرێت؟ ئەی گوڵێکە خۆی لەسەر شاخەکەی خۆی ئەڕوێ و بازەوێ بۆنی هە؟ جوانی هە؟ ئەبێ تۆ لە ناخۆ خۆت بڕوێی نابێ من بتڕوێنم نابێ کۆمەڵگا پێتی بکا ئەبێ خۆت بیکەی ئینسان کارێکە خۆی ئەیکا لەزەتی لێبە من بۆ تۆ هەڵەپەڕم من لەبەر تۆ ئەخەوم من لەبەر تۆ قسە ئەکەم من بۆ تۆ نانەخۆم تۆ برسیتە من نانت بۆ خۆم تۆ تێرەبیت تۆ هەر برسیت و هەر ئێژیەوە من بۆم بخۆ من ئەتەقم تۆ تێر نابیت ئەمە غەڵەتە من بۆ تۆ نان بخۆم ئەوە غەڵەتە تۆ بۆ من هەڵپەڕی ئەبێ بۆ دڵی خۆت هەڵپەڕی ئەوەڵین خاڵی خۆناسی ئەمەسە خۆت بۆ خۆت بژیت بۆ خۆت بگریت بۆ خۆت بکەنیت خۆت بلاوێنیت خۆت بگەڕێنیت نە بتگەڕێنن بتگرێنن بتکەنێنن بێ ئەوە تۆ دەسەڵاتت بێ مەگەر تۆ سەیارەی مەگەر تۆ هەویری مجەسمەی خەڵک بتگۆڕن شاید غەڵەت گۆڕیتیان لەم وڵاتی ئێوە مترۆ نییە ئیشەڵا مترۆ دروست بێت ئەمە دیاردەی پێشکەوتنە ئەم شتانە مترۆ لە وڵاتی ئێمە زۆرە لە شارە گەورەکانە وەکو تاران کاتی وای هە لە سێ خولەکا 500 نەفەر 600 نەفەر تا 3000 نەفەر لە ژێری زەویوە لەم پەڕی تاران تا ئەو پەڕی تاران مەسەڵەن 10 کیلۆمەترە چن کاتی سواربوون لە ئیستگەکە وێستگەکان ئەبێ لە سی چرکە ئەو خەڵکە هانە بانەوە ئەیانەوێ لەو وێستگە داوەزن بێنە خوار ئەمانەیش لێرەن سوار بوون قەرەباڵخیەکی زۆرە و پەلەپەلێک چون ئەگەر لەو سی چرکە نەکرد ئەو ئەڕوا کەس هەز ئاوا وێسیاوە تماشاکە نازانێ سوار بێ یا داوەزی خەلقەکە پەلامەدەن بڕۆنە سەر ئەمی چەوەنە بانتکی خۆیان کەسیش لەبەری دەرکەکە ئاوێسیا بزانێ خەڵک چیەکەن ئەوان تێنەخوار تێر نیە خوارتێکی خۆیانە عیب نییە سوار بکەن و داو بوەزێنن ئەبێ خۆت سوار بووی خۆی چی داوەزی ئەترسم غەڵەت سوار بکەن و غەڵەتیش داو بوەزێنن یعنی لەو جێگەوە ئەبێ سوار بووی سوار نەبیت لەو جێگە ئەبێ دانەوەزیت داببەزیت کۆمەڵگا واسە ئینسانی باش و ئینسانی خراپی واتە تۆ خۆت وریای خۆت نەبی ئەترسم ئینسانی خراپ سوارکە و جێگەی خراپی چادا بوەزی ئەبێ وریای خۆت وی کێ هالەتەکی هێما هەمیشە هەموو کاتێک لە خەوا وا لە تەکمانە لە سەفەرا وا لە تەکمانە لێرە وا لە تەکمانە لە ماڵیش وا لە تەکمانە لە حەمامیش وا لە تەکمانە کێس خۆمانین دەی خۆت وریای خۆت نەبی من چی پێ بکەم ئەمە ئیتر گەرەکم و دوێکەوە پێرەکەەوە ئەو جەلسەکە بخەمەوە بیرتان هیچ چوینە قسەیەکی ترۆ بەڵام قەیناکا بابەتی ئیمڕۆ دەست پێکەین لێرەوە چینە ناو بابەتی ئەمڕۆ بە گلەیەکی زۆرە لە بابەتی کۆن ئاخر ئەگەر من بابەتەکەم غەڵەت و تۆ گلەیەکە با بخەینە سەری من وەلی ئەگەر بابەتەکەم دروست وتگە گلەیی ئەخەمە سەر ئێوە بە شایەتی خۆتان لە کاتێکا خۆتان تکی خۆتانە دانیشن و ئەگەر من ناشیان ئێژمی گلەیەکی تر ئەخەمە سەرتان بۆ ناژنی پێم شیاوتر و دروستتر بێژی بۆ من حەقتانە ئێوەیش بێژن بە من. ئێمە ئیتر لێرە پێکەوە فێرە بین. من ئێوە فێر ناکەم. تەمەنێکم کەوتووەتە پێشی ئێوە و ئێوەیش دواتر بە دوای منا تێن. ئینسان قەرار نییە غەڵەتی کەسی تر دووپات بکاتەوە. سەیارەیەک خەریکە ئەڕوا، سەیارەیەکی تریش وا بە دوای و ئەو ئەیخاتە چاڵێک، ئەمی تر خۆ نایەوێ بێژێ ئەو خستیە چاڵەکە منیش تێیەخەم. چون ئەو ئەکەوێتە چاڵەکە ئەم بەم لاوە ئەڕوا. ئێمە ئەبێ لە غەڵەتی خەڵک دەرس وەربگرین نەک دووپاتی کەینەوە جا دەرس وەربگرین ئەمە ئەقڵانەت نییە ئەمە ئاقڵی نییە بۆیە بەڕێزان داواتان لەکەم ئەم کلاسانە. من ئیتر لەو دوا داواکەم لە کاک دکتۆر سۆی من تاقیکاری بۆم کلاسە نەدان ئەبێت تاقیکاریەکەین امتحانتان نەکەین ئەزمونتان لێگرین بەڕاستی من ئەگەر ئازمونەکان ئێوە دەرنەچن خۆم وازی لێ تێرم چون بۆچی کاری بێهودە بکەین من عمر بم نەدۆزیوە سۆ ڕاستیەکەی تەواوی 20 ساڵی ڕابردووم بەبێ پارە و بەرانبەر بەبێ مەکتەب و مەزهەب و دەفتەر و زێد و زوان و ئەمانە من هەوڵم داوە بە بەشەریەت ئەو شتە کە ئێوارە ئەیخوێنمەوە بەیانی بە زوانێکی پاراوی ئاسان بێژمی شاید کەسێک گرفتێک لە ژیانیا کەم بێت و ئەمە دوو جەلەسە زانکۆی ئێوە وەکو مامۆسا بانگی منی کرەوە ڕەنگە بەرانبەرێکم پێ بدا وەڵا بۆ بەرانبەرەکەی نایەژمی چون پێشتر خۆیەوە منتان نەدی و کاک دکتۆر سوهەی بەزانێت دۆستان نەزان من لە جێگەیەکی ترا ئەموت کە هەر لەم وڵاتە نەو زۆر کاتیش لە سەری وتنی ئازار دریا بەڕێزان داواتان لێکەم دڵسۆزی بۆ خۆتانی تر ئینسان بۆ خۆی دڵسۆزی نەکات من نازانم چۆن گلەیی لێ بکەم ئیتر با ڕۆحتان ئازار نەدەم ئەچمە پێشترۆ بابەتی ئەمڕۆمان باش ئەچینە بابەتی ئەمڕۆمان کە ئەو شتە ئەو جاروتمان هیوادارم ئەم جار ئیشەڵا سوورتر وین لەسەری، ئەمڕۆ گەرەکمانە خۆناسی لە دەلاقەیەکی تازەوە تماشای کەن. کتێوێکی من هەس خەریکن بە کوردی وەرگێڕێکن ئیشەڵا بگێتە دەستان، کتێوەکە ناوی دەلاقەی ژیانە. ژیان دەلاقەیەکی هەس، ئینسان لە هەر دەلاقەیەکەوە بڕوانێت شتێک ئەبینێت. دەلاقەی ئەم وڵاتە ئەگەر ئالەم لاوە بێت کێوەکان ئەبینین، ئەگەر لەو لاوە بێت دەفتەری مامۆستایان ئەبینین. دەلاقەکە گەر لەم لاوە بێ ناوی سلێمانی تماشا ئەکەین، ئەگەر دەلاقەکە لەسەرەوە بێ ڕەنگە هەر عاسمانمان چاو پێ بکەوێ. تۆ لە کام دەلاقەوە ئەڕوانی بۆ ژینت؟ ڕوانگەی بەشەر ژیانی ئەگۆڕێت. با تەمسیلێک بێژم، کابرایەک ماڵیان لە گەڕەکێ چووە گەڕەکێکی تر، خێزانەکەی هەموو ڕۆژێک لە ماڵەوە ئەیڕوانی دەراوسێیەکیان بوو هەموو ڕۆژێک مەلافە و مەلافە نام ئێوە چی پێژن بەرگی بەتانی و چت هەر مەلافەی پێژن مەلافە و شتەکەی ئەهاوردە بان ئەیشۆرد و ئەیدا بەدارا بەڵام هەموو ڕۆژێک هەر زەرد و چڵکن و هەر دوو ڕۆژ جارێکی چەیشۆرد وتی ئەمە هەمووی مناڵەکانیان حتمما شەو خۆیان تەڕەکەن ئەگەر نە چیە ئەمە هەموو ڕۆژێک واینە زەرد و پیسە نایچی شۆرێ هەر بە تەڕیەکە ئیدا بەدارە هەتا وشکێ کاتەوە دووبارە ئیواتە خوار خوای بکردایە مناڵەکانی من نەوایەنە ڕەفیقی مناڵەکانی ئەم باش و چون مناڵەکانی ئەم دیارە پیس و چڵکنن مناڵەکانی منیش نەخۆشەخن تەکی شوەکەیا هەر قسەیە کرد ئەیو چی بکەین خۆزایە نەهاتاین ئەم گەڕەکە بارمان بکرای ئەم دراوسێمانە زۆر پیسە مناڵی وردی هە هۆڵمە بێ با ماڵێ تر برین لەم گەڕەکە بڕۆین هەر لەم قساناون ڕۆژێکیان سح ژنەکە هەڵسا چوو ڕوانی چی مەلافەکان زۆر سپی و خاوێنن و تەمیسن و زۆر باش بوون و پرسی لە شوەکەی پیاوەکە تۆ ئەم ژنتە فێر کرد چۆن مەلافە بشۆرێ کێ فێری کرد وتی ژنەکە نەوەڵا هیچم نەکردووە من شوشەکانی خۆمانم پاک کردووەتەوە شوشەکانی خۆیان چڵکن و لە پشتی شوشەکەوەی ڕوانی چڵکی شوشەکەی ئەمە کەوتە سەر مەلافەکەی ئەو تۆ خۆت ڕوانگەکە غەڵەتە ڕوانگەکەی خۆ دروست کەرەوە خەڵک زۆری دروست ژیانەکە تۆ بە تەعەسوبەوە ئەڕوانی تۆ بە قینۆ ئەڕوانی تۆ تووڕەی تۆ نەشیاوی تۆ نەزانی ئەیخەیتە سەری خەڵک ئەمە دەلاقەی خۆناسیە کە بینیتان زەحمەت نەبێ بچۆ ئسلایدی پێشتری ئەمەیان باش ئەو ئەومان بۆ بێرە ترافیک لایتە ڕەنگە ڕەنگەکان بە جوانی دەرنەکەوێت ئیشانمانی بدەرۆ ژوورینەکە سەوزە ناوەڕاستینەکە زەردە و خوارینەکە سوورە ئەگەر ڕەنگەکان نەشیاون ڕەنگە خەتای سیستمەکە بێ ترافیک لایتی ژیان سێ ڕەنگی هە دەلاقەی ژیانیش سێ ڕەنگی هەیە بە ئەقڵی من بە خوێندنەوەیە کە لە دەروونناسی کردوومە ڕەنگی سەوز وەکو بینیوتانە لە ترافیک لایتا سەوز ینی بڕۆ لەسەر خۆ بڕۆ ئاهۆن بە دڵخۆش بە سەفەرەکە مەوەستێنە بۆ ئەو ئامانجە ئەڕۆی بڕۆ پێگەیشڵ ڕەنگی زەرد ێژێ وریا بە بڕۆی ناگەی بڕۆی دەعامە چون بەرانبەر هاتووە و تۆ ئەبێ ئامادەی وەستان بووی یا ئەگەر زووتر نەڕۆی. سوورە بێ و ئەوەستی. ڕەنگی سووری ژێژێ نەڕۆ. ئەگەر بڕۆیس جەریمە ئەکرێی. ئەگەر بڕۆی خەتاتە. ئەگەر بڕۆی کاتی نییە. تۆ ئەزانی لە باوەڕەکانتا کام باوەڕ سەوزە، کام باوەڕ زەردە، کام باوەڕ سوورە؟ وتمان تۆ پەنج بەشی. مەسەن باوەڕێ ئەم باوەڕە بزانن سوورە یا زەردە. ژن زایفەس و بێ ئەقڵە. وەڵا سوورە. تۆ ئالێرا بێژیتی خۆت دائەبەزێنی. ناوێ بێژیتی. باوەڕێکمانە سەوزە. ئینسان ئەبێ بۆ کەس ئازاری نەبێ. بۆ کەسێکە ڕێزی خەڵک ئەگرێت ئەبێ ڕێز دانێین. سەوزە. ئازادی باشە بەڵام ئەگەر قانونی بێت کەسێک ئازادی کەسێکی تر لە بین نەبات. ئەمە وابزانی ئازادی باوەڕێکی زەردە ئازادی باشە. وەلێ ئەگەر نەزانی تا کوێ باشە ئەوێتە زەرد، ئەگەر بزانی تا کوێ باشە ئەوێتە سەوز، ئەگەر ئازادی خۆت بە مەیلی خۆت بۆیتە بەرەو ئەوێتە سوور. من ئازادم سەیارە بڕانم. هەمووتان ئازادن سەیارە بڕانن. بەڵام ئەگەر چوویتە side ی بەرانبەر ئەوە سوورە ئەو باوەڕ. ئەگەر لە جێگەی خۆیشتاوی سەوزی بڕۆی و بە ناکابێسی ڕەنگە لە دواوە لێ ئەبێت تۆ باوەڕەکانت بزانی کوێی سەوزە، کوێی سوورە، کوێی زەردە. خەتەرناکترین باوەڕ یا خەتەرناکترین ئەوەی کە زۆر مەترسیدارە لە چراکانی traffic light کام ڕەنگیانە؟ زەرد، سوور، سەوز. کامیان زۆر مەترسیدارە؟ بێژنی. ئەوانەیە ژن سوور دەس هەڵبڕن. خۆب سپاس. ئەوانەیە ژن سەوز مەترسیدارە دەس هەڵبڕن. سپاس. ئەوانەیە ژن زەرد مەترسیدارە دەس هەڵبڕن. هۆ باش. ئەگەر traffic light ێک 50 چرکە سەوز بێت 50 چرکە سوور بێت چەند چرکە زەردە؟ پێنج سێ تا پێنج چرکە. 50 چرکە سەوزە. 50 چرکە سوورە. سێ چرکە زەردە. زۆرینەی ئەم کۆڕە وتی مەترسیدارترین چرا زەردەکەس. کەسێک بۆمانی ڕوونەکاتەوە بۆ فەرمونون. من بە دەنگی بەرز ئەیگەڕێنمەوە ئەگەر مایکی بوایە زۆر جوانتر و خۆی بیوتایە ئەفەرموێت زەرد وا لە بەینی سوور و سەوزە لە سەوزی چوون و لە سووری وەستان ڕەنگە لەو بینە نەتوانی زوو لەو سێسانە دروسەکە هەڵبژێری بمێنیتەوە تووشی دەعام بووی سێ چرکە لە ژیان چەنێک گرنگە زۆر کات یەک چرکە لە سێ چرکەکەیش گرنگترە بۆ ئەو کەسەی پێشمەرگەیە و تۆزێ دێر ئاواکە گولەکە لێدا پانزە ڕۆژمان تێپەڕان پانزە 24 سەعات هەر سەعاتێکی شەست خولەک هەر خولەکێکی شەست چرکە من نایەژم ئەبوایە هیچی تێنەپەڕیایە بەڵام ئەبوایە سێ چرکە چوار چرکەیی بۆ ئێمە تێبپەڕیایە بۆ ژیانی خۆمان بۆ بیری خۆمان بۆ باوەڕی خۆمان traffic light ی ژیان هەمیشە هەس هەمیشە هەس تۆ سەفەر ناکەی خەوتووی ئەگەر سەفەر کرد ئەبێ وریاوی سەوز و سوور و زەرد وا لە ڕێتا زەرد کە سێ چرکەس خەڵک پەلەی تیاکرد یەژن با دەرچین دەرباز ناون یەژن با بوەستین پشت سەر نەوەستاوە لیانەتە سەوزەکە ئاهۆنی واتە هێوەری واتە کەنینی واتە گەشەی واتە خۆشی واتە گەرەکمانە فێرتان بکەین ژیانتان سەوزکەن قانجازەکەی دووبارە بۆ خۆتانە، هێوەری و فێنکی و کەنین و گەشە و خۆشی و ئارامش و پیاوەتی و ئەوانەیش. سوورەکە ئسترسە، دڵەڕاوکێس، قەلەقییە، بێتاقەتییە، نەگەیشتنە، دابەزینە، شکانە، ڕووخانە. حەز ناکەین تووشی بوون. حەزێکی ئینسانییە، من حەز ناکەم هیچ کەسێک تووشی بێت، کارم بە زێد و ئائین و باوەڕیوە نییە، حەز ئەکەم کەس تووشی نەبێت. و زەردەکە جێگەیەکە دوو کەس دەکەن لە یەکتری، نێڵین دەکەن لە یەکتری. من ئەو شتێ خەمە پێش چاوتان بیری لێ بکەنەوە، دوو ڕانندە، دوو سایق، ئیتر وردە وردە وشەکانی منیش فێر بوون، سایق یانی ڕانندە. دۆستێک ها وتی تۆ کوردی ئەژی من تێگەیم وەڵێ تۆ لە عەرەبی تێناگەی من قسەکانم بۆ بکەم وتم وردە وردە فێرەبین لەیەک فێرەبین ئەمە فێرکاریە تریشی واتە ئێوەش با زاراوای کوردی ئەو دێو فێربوون چۆنە دوو سایق ئەڕۆن یەکێک لەو بەرەو یەکێک لەم بەرەو هەرتیان بۆ ئامانجیان لە جێگەیەکە ئامانجیان بەرانبەرەوێ و دەعامە هەرچێ خێراتر تەعام تەسادف لای ئێمە هەرچێ خێراتر ترمز بگرن ڕێگەکەیان بگۆڕن نەدەن لە یەکتری هەردکیان قانجازەکەن هەر کامێکیچیان زیرەکتروێ هەر قانجازەکەینی هەردکیانە هەر کامێکیان خەتاباروێت ئەوی تر خۆی لابدا قانجازی هەردکیانە نادەن لە یەکتری سیارەکان ساخن و هیچیان پێ ناتوە یەکێ کوتەکی هەڵەرن و تێنەخوار بۆ یەکتری خۆت گرانی یا سەیارەکەت؟ سەیارەکە ئاسنە ڕاستەکرێتەوە شوشە شکاوە عەوەزەکرێ خۆت چی خۆت ڕاستەکرێتەوە خۆت بشکێی ساقەکرێتەوە ئایتە نازانین خۆمان بەخێو بکەین تۆ هەموو جارێکیتە لای فیتەر برێکەکان بۆ دروستکە لایتەکان و بۆ خاسکە ئەی فیتەری خۆت بۆ سەر دێنادەی لایتی نییە ئەقڵ تاریکە برێکی نییە زوانە ئەوە چەند دۆستت تا ئێستا ڕەنجاندێ، چەند کەس لە تۆ تۆرا، چەند دۆستایەتی و بەرادەرەتی هەڵوەشاندۆ. بۆ ئەم دوانە چاک ناکەیت و ئەبێ بۆ خۆی چ دڵسۆزیەک بکەیت. ئەوە دروست نابێت کاک دکتۆرگیان هەر هیچ هەر بکەوێتە پێش چاویش دەڕێ باشە خۆمیشانیانە دەمەگەر لێراوێ هەر تۆزێکیش بیبینن نەر باش. هەر جار جارێک بیبینن تا بزانن دەلاقەکان چین. خۆب ئیسا براینە خۆیشکینە عەزیزەکان ئەوەی کە پێشتر وتمان تۆ لێهاتووییەلێک هە تۆ ناتواناییەلێکی چ هە هەموو کەسێک واسە من چاوم هەلە بیرما کاتی خۆی زۆر باشەی بینی تەلەڤزیۆنم لە هەشت متریوە تماشا کرد و خوارەکەی مەخوێند و ماوەیەکە لە شەش متری ئەتوانم خوارەکەی بخوێنم ئەیشزانم دوو سێ ساڵی تر ڕەنگاشێ بچمە بەری تلەڤزیۆنەکەی چاوم خەریکە لێهاتوویەکەی کزە بێ چی بۆ بکەم ئەتوانم هیچی بۆ بکەم بێژنی چی بۆ بکەم فەرموو ئەها ڕاست بە ڕاست زۆر سپاس ئەم مایکە لە خوار بێت کاتێک قسەمان کرد بیگەڕێنین ئەگەر دۆستێک زەحمەتی بکێشێ پێی بێ با دۆستانی تریش دەنگیان وەربگیرێ ڕاستە من ئەتوانم بۆ خۆم چارەسەرێک بدۆزمەوە، سەردانی دکتۆرێک بکەم، عیلاجێک وەرگرم، ئەگەریش نەیکەم ڕەنگە تووشی کێشە بووم، چاوم خراو بێت پێش لە کات، من بتوانێم چاوە 70 ساڵ کارم بۆ بکات، لە شەسا لە دەستی بدەم، کێ کوێرەوێت؟ خۆم. کێ کوێرمی کرد؟ خۆم. ئەک چیم کرد بە خۆم؟ پێشتر نەچوویم. زۆرێکمان چاومان هەنۆز لە دەست نەداوە، بەڵام دگانمان لە دەست داوە، من دانەیەک. یەکێ لە دگانەکانمم لە دەستدا. کاشکا ژیری ئیسامە بوایە هەوڵمەدا لە دەستی نەدەم. دگانێکم بە بەرچاوی خۆمەوە مرد. زۆر کەسێک دگانی بە بەرچاوی خۆیەوە ئەمرێ دنکێ دوان سیان هیچی بۆ ناکە. حەیفە وەختێ ئێشەکە زەردە عیلاجی بکەی سەوزەوێتەوە عیلاجی نەکەی چی لێتێ سوورەوێت ئەوە ترافیک لایتی ژیانە تۆ ڕەفیقەکە بەرادەریەکی خۆش وا لە بینتانە دە ساڵە من و خێزانم کارێکم کردووە زەرد بووە. خەتایەکی بچووکە من و خێزانم 20 ساڵەوە یەکۆ ژیانەکەین. ئەمەی کە زەردی کردووە یەک ڕۆژە یەک ڕۆژ لە 20 ساڵ چرکەیەکیش ناکە. یەک ڕۆژ لە 20 ساڵ چرکەیەک ژیانی من خراو بووە. وریای نەبم چی پێتێ؟ سوورە بێ. وریای بم سەوزە بێتەوە. من کارم نییە ژیانی تۆ ژیانی خێزانیە خوێندنی مەکتەبە دۆستایەتی برادەرەکانتە سیاقی سایقیە هەرچی هەست هۆشی بێ زەرد بوو خۆت ئەزانی زەرد بووە. کێ ئەتوانێ سەوزی کاتۆ؟ خۆت، خۆیش دەتوانی سووری کەیت. ئەمە ئیتر دڵسۆزیەکە ئەبێ خۆت بۆ خۆتی بکەی. پەلەمان نییە ئەچینە سەری کاتێک گەیشتین پێی. ئەگەر هات بیبینن لێهاتوویەکانی ژیان لەسەرەوە یا خۆم ئاگام لێ هەس یا ئاگام لێ نی. ئەوەی کە وتمان خۆت بناسە یانی بزانە چی ئەتوانی چی ناتوانی. کەسێکە ئەزانێ چی ئەتوانێ و ئەزانێ چی ناتوانێ. زۆر گرنگە کەسێک بزانێ چی ئەزانێ و بزانێ چی نازانێ. ئەمە گرنگە ێژێ هەر کەسێک نەزانێ کە نازانێ تا ئەو ڕۆژە ژیانی بێ لە قوڕا ئەمێنی. فارس ێژێتی هەر آن کەس که نداند و نداند که نداند ئەو کەسەی کە نازانێ و نایشزانێ نازانێ. کێ نازانێ نازانێ؟ خۆم ئەزانم نازانم خۆم نایشزانم نازانم بڕوانن چەنێ قڕ بەسەریە دوو کەسەکە تکیان نازانن نازانێ وتمان لانی کەم دوو کەسین خۆم و خۆم خۆم ئەزانم نازانم ئەزانم نازانم زانکۆی گەشە پێدان وا لەکوێ ئیتر هەر هاتم مل نانەم بڕۆم وەختێ ئەزانم نازانم لە یەکێک کەڵک وەرەگرم ێژم برا یارمەتیم کە بمگەێنە زانکۆ ئەوەی کە ئەزانێ نازانێ وە شەلوپەتی خۆی گەێنی ئەگەر بیکەینە کوردیەکەی ئەوسێژێ هەران کەسکێ بدانەت کە نەدانەت بزانێ کە نازانێ لەنگان خەرەکی خیش بە مەنزل برساند کەرە شەلەکەی خۆی گەێنێتە ماڵ من ێژم ئەوەی کە ئەزانێ نازانێ وە هەر شێوەیە بێ خۆی گەێنی ئەو کەسەی کە ئەزانێ وەلێ نازانێ ئەزانێ. زۆر پێش هاتووە پرسیارێک بکەن ئەم چێشتە چۆن دروستەکرێت تۆ ئەی چیزانی زاتی نیە هەڵبسێژی نەوا نەیزانم تۆ نایژیتی و نیمەڕەوە چ بێ چێشت دەمێنێن و هەڵسە بیکە ئەیزانی زات نییە بیکەی هەست نییە ئەو کەسەی کە ئەزانێ وەلێ نازانێ ئەزانێ هەڵیسێنن با جێ نەمێنی فارس ئاوایەژێتی، هر آن کس که بداند و نداند که بداند بیدارش کنید که خفته نماند من ئەتوانم ڕێ بکەم ئەیشزانم ئەتوانم ڕێ بکەم خەوتووم نازانم خەوتووم بۆ خۆی لە سەفەرەکەم جێمێنێم زۆر کەس لە ماڵێکا ئەمرن چرا عەلایەدینێکی واتیا ئینسان ئەزانێ چرا عەلایەدین بکوژێنێتەوە ئەزانێ دەلاقە لابدا ئەزانێ گاز بکات ئەخنکێت شەو ئەخەوێت چون خەوتووە نازانێت چرا عەلایەدینەکە گازی کرێ بەیانی ئیتر خەوی یەکجاریەکە هەر لە خەو هەڵناسیت ئەیزانی وەلێ نەی ئەزانی ئەزانێت زۆرێ لە ئێمە ئەگەر جێماوین نازانین خەریکین جێمێنین بۆیە جێمێنین نازانین چراکە زەردە بۆیە سوورە بێت هێمە ئەزانین ئەگەر زەرد وێت دوایی سوورە وەلێ خراوی ئەوسە نازانین جارێ زەردە بۆیە ئەکەوینە سوورەکە و ئەو کەسەی کە ئەزانێ و ئەزانێ ئەزانێ ئەو کەسە لێ هاتووە ئەیزانێ لێ هاتووە هەر شتێک هەڵەبژێرێ بە ڕێک و پێکی تەواوی وابوو تۆ ئەبێ ئیسا لێهاتوویەکانی خۆ بزانی ئەو چوار خانووە تماشای کەن لەسەرەوە لێهاتوویەکانە لە لێهاتوویەکانی خۆت ئەزانی یا نازانی ئیتر تۆ یەکێ لەم دوانیتە ئەو دەلاقەس پرسیارێکە لە تاقیکردنەوەکە ێژم دەلاقەی خۆناسیم بۆ بکێشن و بێژن چی واتە لە ژوورۆ لێهاتوویەکانی خۆم ئەزانم نازانم لە لاوە ئاسۆیەکەی ئەزانم نازانم لێهاتوویم چییە ستونیەکەی ناتەوانیەکانی خۆم و بەربەستەکانم ئەناسم ناناسم. من کەسێکم بەربەست وا لە ڕێما بەربەستەکانم ئەناسم یا نایناسم. لێهاتوویەکانم ئەزانم یا نایزانم. ئیسا دەلاقەکان ئەخەینە پاڵی یەک. کەسێکە لێهاتوویەکانی خۆی ئەناسێ و ئەزانێ. لێنەهاتوویەکان و ناتەوانیەکان و نەهامەتەکان و کۆسپەکانی بەر ڕێگەی خۆی چی ئەناسێ. ئەم کەسە ژیانی سەوزە. ئەزانێ چی نازانێ، ئەزانێ چی ناتوانێ، ئەزانێ چی ئەزانێ، ئەزانێ چیش ئەتوانێ. جۆرێک تەتبیقیانەکات کە ئەچوات بگەیەت، جێ نەمێنێت. ئێمە زۆرێکمان کە ئامانج هەڵەبژێرین ناگەیەنین ئەوەسە نازانین چی ئەزانین، یارمەتیەکانمان کامەسە، پێداویستیەکانمان کامەسە. و نازانین چی بەرگریمان لێکات چی ڕێگریمان لێکات چی ئازارمان ئەدات تا ئەو بگۆڕین ئەم بە تەواناکەین ها لە بیرتانە زۆر نییە 20 دەقە لەمەو پێش و پرسیم لێتان بۆ چاککردنەوەی خۆمان یەکێ لە خراپەکانمان برین کەمی کەین و یەکێ لە خاسەکانمان برین زیایی بکەین خراپە ناتەوانیەکان و خراپیەکانمانە بە کەمکردنەوەی وتمان زۆر شتێکە گۆڕێ ڕەنگی مووی سەری من ڕەنگی ئەگۆڕێت باڵای من بەرز ناکرێت بەڵام پێڵاوی بەرز هەست بیکەمە پێم خۆم بەرزەکەم چاوی من ئیتر توانای زیان نابێت چاویلکە هەسەی کەمە چاوم نووسینەکان گەورەکەم ئەتوانم بۆ خۆم کارێک بکەم ئەوە بوو تۆ ئەبێت لێهاتوویەکان بناسی بۆیە وتم ئەو کاغەزە دانە و لێهاتوویەکانی خۆت بنووسە تۆ ئەزانی چیت ڕۆژی ئەوەڵ هاتینەرا یەک خولەک وتمان خۆتان بناسێنن وتمان با بێتە دوو خولەک. ئەبێ ئائیسا ئەگەر بێژن تۆ خۆت بناسێنە پانزە خولەکیش کەمیە بۆ نووسینی. ئەبێ ئیسا بتوانی ئەونە باسی خۆت بکەی شەکەت بووی. بێژی هەمتریش ماوە بینووسم. چون تۆ هەر ئەمە نیت کە لێرا دانیشتوویت. زۆرتر لە میتە لە باوەڕەکان تازانی چنێ چتت هەیە ئەزانی چەنێ هەستی بە نرخ و گەرم هەیە خۆت خۆتت لێ خەواندووە ئاگا لێ نییە نازانی هەس یا ئەگەر هەس خەفاندتە.